بەوان سلااوت لێبێ هەڵبەت لە سنووی پارێزگای سلێمانی بانگەشە لە دوێنێەوە گەرمگوڕی زیاتر پێوە دیارە لە چاو ڕۆژانی ڕابردوو کاندیدەکان بەچڕی ڕۆشنەتە ناو خەڵکەوە پلانی خۆیان بەرنامەی لیستەکانیان بۆ خەڵکی ڕوون دەکەنەوە باسەواکەن کە چۆن ئەچنە پەرلەمانی کوردستان بە چ شێوازەیە کاری لەسەرەکەن من ئێستا محەممەد حاجی عومەر کاندیدی لیستی سەردەم میوانمە ئەوێت بەرنامەی خۆی بۆ پەرلەمانی کوردستان بخاتە ڕووە بە دەنگدەرەکانی بڵێ منەمانم پێ ئەمەوێ بەم شێوازە کارن لەسەر بکەم کاک محەممەد سلااو دەبێ گربێت ئێرە بەرنامەی تۆ چییە کاچتە پەرلەمانی کوردستان بە چ شێوازەیەک داکوەکی لە مافەکانی خەڵکەکەی سەرەتا بەناوی خوای گەورە میهرەبان من محەممەد حاجی عومەر حاجی محموود قاینەجەیی کاندیدی ژمارە 22 لەسەر لیستی سەردەم سەرەتا ئەمەیە زۆر سپاسی بەڕێز کاک محەممەدی حاجی محموود کەم سکرتێری حیزبی سۆسیالیس کە ئەو متمانەی بە من بەخشی پشتیوان بەخوای گەورە کارنامەی من هەوڵەدەم بۆ داکۆکیکردن لە مافی خەڵکی هاوکاریکردنی فەقیر و هەژاران گەڕاندنەوەی متمانەی پەرلەمان بەڕاستی لە ئەم دەسەڵاتی ئێمە متمانی سندوتەوە لە پەرلەمان وەکو لای بەڕێستان ئاشکرایە کە حکوومەتێکمانەیە بەڕاستی حیزب بە ڕێوێبانەک حکوومەت پشتیوان بەخوا زیاتر من گوەکوی کە گەنجێکم خوێندنم تاوکرۆدانە مەزراون پرۆژەی من زیاتر لەسەر گەنجانە هەوڵەدەم زیاتر هاوکاری گەنجان بکەم چکە بەڕاستی چینی سەرەکی فەوتاوی ئەم کوردستانی ئێمە زیاتر گەنجانە بێئیشن بێکارن وڵات جێ ئەهێڵن لە ئاوی ئیجا ئەخینکێن بەڕاستی لێخەومان و زەرمەندیەکی زۆر زۆر هەیە لە کوردستانە بەتابەتی چینی گەنجان من دەرچوویەکی دانەمەزراوم پلانت چیە بۆ کارتی پەروەردە ئەتەوێت چی بکەیت وڵی پەروەردە زیات پەروەردەی ئێمە زیاتر مامۆسایان بەڕێوەبردنیان زیاتر مامۆسایان هەوڵەدەم ئەو مەعاشانە ئەو موچانەی کە زەوت کراون کە خوراون کەم کراونەوە هەوڵەدەم بۆ گەڕانەوەی موچەکانیان پشتیوان بەخوای گەورە هاوکاریکردنی قوتابیان بەتایبەتی قوتابیانی زانکۆ بەڕاستی ئێسل لە وەزعێکی زۆر زۆر خراپان قوتابیانی زانکۆ پشتیوان بەخوای گەورە هەوڵەدەم بۆ داکوکردنی نەمیلەتەکەم بەتایبەتی لیسی بەتایبەتی گەنجان چی بە دانیشتوانی سنووری قەزای سێسایە قەدەی بەوش پێی کە تۆ دانیشتووی ئەوێ وڵی قەزای سێسایەق زۆر زۆر بەرابێسخراوە چونکە هەبوونی زیاتر حیزبایەتی حیزبایەتی زۆر زۆر تۆخە لەو بەتابەتی قەزای سێسایەق حیزبایەتی زاڵە لەوەی کە نەتوانراوە ئیش و کار بکەیت حیزبایەتی زۆر زۆر زاڵە حەز ناکەم ناوی لیستەکان بێنم بەڵام بە تایبەتی قەزایستان هەیە لەوێ لە ئیدارەتیایە تو ئەگەر دیقە دوچۆ گەنجی سێسایەق لە سەدا چلی گەنجی سایەق وڵاتیان بەجێش بۆچی بەجێش ئەگەر پرۆژەیەک هەبووایە وحدی زۆر زۆریاندا هەر 4 ساڵ جارێک وحدی زۆر زۆر بەڵێنی زۆر زۆر ئەدەن بەڵام لە بەڵێن ئەدەم خزمەتکاری گەنج بم بە تایبەتی منۆک و گەنجێک بە تایبەتی بۆ برا پێشمەرگەکانمان ئەوانەی کە موچیان بڕاوانی کە شەید کرا من خۆم برایەکەم شەید بووە لە 2004 هەتاکو ئێستا یەک دینار ئیسفادەی لە حکوومەت نەکردووە تێگەی من لە خزمەتەنە کۆڤان منە گەڕێم بەلای تۆ هەڵبەت تاوی لایەنەکان کۆکن لەسەرەوەی کە بانگەشە لە سنووی پارێزگای سلێمانی بە شێوەیەکی ئارام بەڕێوە بچێت بۆ پێکە لە خولەکانی پێش و فەوزایەکە بوو لە شەقام و باری دەرونی هاوڵاتی لە پێش چاو نایگیرا بۆیە ئەم جارە داوا دەکەن کە باری دەرونی خەڵک لە پێش چاو بگیرێەوە بانگەشەیەکی ئارام بکرێت وەک چۆن تاکو ئێساکە بانگەشەیەکی ئارام لە سنووی پارێزگای سلێمانی دەستی پێکردووە دەستخۆش سپاس باوکارم دیار جەمال کە لە سلێمانیەوە لەگەڵمان بووی